سەر ئە بابەتە دەەوەستم من مێوانێکم لەگەڵ دەبێت. بەڕێس ئەفانکەرکچی سەرۆکی پارتیگەلی تورکمان و وەررواندامین جووەی پارێگای کەرکک بەشەش ڕستەخۆ لەولرەوە لەگەڵم دەبێت. تا غێرفانم کاتت باش، ئێوەش پارتێکی ترکمانین ئایا ئێوە لەگەڵ بە هەرم کردنی پارزگایکەبوو کرد. بەڵێ پێشێکی سوپاسی کەناری کوردستان 24 دەکەم وپاس بینەران و بییسانیشی خۆشحاڵم.

ئێمە ئستا دەبێ حکوومەتتی ئیتححادی پاابند بێ زیاتر بەجێبجەکردنی مادیی ١ ظممی دەستوری عێراقدا. یا نیستا ئەو بازدانەکە بازدانەکە ئەو تەلببی کە ئیستا لێرە و لەوێ لە هەندێک کە ناڵدەیبیستین دەڵێن تورکمانەکان داوای بەرمکردن دەکەن عەرربەکان داوای بەهریمکردن دەکەن. خۆ لە لێرانە ئەحزاب و شخصیات و شعب هەیە. لایەنێک ترکمانیسیری هە ڕی شعببی ترکمانی ناکات، لایەنێکی عربیسیری ڕی هەموو شاری عربی ناکات. ئێمە دەبێت لێرە بگەڕینەوە تاکید بکەینەوە کە ئێمە بابندین بە جێبەجێکردنی دەستور و بە بیمافیە مای ١40. ئەوە بازدانە ئیستا لەو لێدوانانە لەم کات و سااتی ئیستادا دەبینین بۆ داوا دەکەن بۆ بە هەرێمکردنی باشش. لە پارتیری ترکمانی لەگەڵ ئەو بۆچونە دانین ئامانجی بەەی ترکمانانی چییە لە بەرێم کردنیرک دیارە ئستا ئەوان ئستا لێرە ئەو تەڵەبەیان پێشنیاز کردو وەک و پرۆژە داوای دەکەن لێرە لەوێ لێدوان دەدێت لەیان هەندی ئەتراف کە دەڵێن کەرکک دەبێت بە هەرێم بکردن بەس دەبێمە بگەڕینەوە؟ بۆ جێبەجێ کردی دەستور و بگەڕینەوە بۆڕێی بگەڕینەوە بۆڕێی خەکی کەرکوکبللیما خرکی کەرووو خۆیانە و کات بڕیار دەدەن لە چارە نووسی خۆیان ئایا هەبا هەریم کردی کەرکو چیان دەوێ ئایا کەرکویاناندێ بۆ بگەڕی و سەر هەرێمی کوردستان بەڵام لەبییرمان نەچێتن شارێکی دیێرینی کوردستانە تاریخییانەوە جگرافیان و کەکووک شاری برایایەتی و پێکەکەەوە ژیانە لە بەەری کەرکوک تەنەوەیەکی قومی تێداە باش. پتنه او ادستي در چي لږ بابت تداهبت یو اديال لو لم مرحلیکه استاذا لبل اوګور ان کاری سياسي ل اراده يا د بيني نيستا ل دوي سردان کي جناب سروک برزاني کاغ مسعود بو بغداد دەبینین خەتوە خەتتو ئەوە تا حکومەتی تهاادی دێتە پێشەوە بەڕاستی ئەو سدانە سەردانێکی تاریخی بوو بۆ ئەوەی کە کێشە متعددقەکان کێشە هەڵپەساوەکان، بجووڵێتەوە بۆ ئەوەی کە موزوععی جااو تاوە دوسیێ ڕۆژە دەبینی لە پەرلەمانی عێراقدا بود جاەوە تاپەسە کرا مافی کوردستان ئەوە بەڕاستی لێرۆ من دەلمەوە ئەوە هەنگاوێکی زۆر پیرۆزە من لێرەوە پیرۆزبایی لە خەکی کوردستان دەکەم لە بەرەوەی بەڕاستی ئەوە مافێکە بۆ خەرچ کوردستانوەلوو بە مستوای زۆری توح نەبوو بەڵام ئەوە هەنگااوێکە لە بەرەوەی ئەو هەنگاوە بۆ برجەوندی خەری کوردستاندا. دو میژ لرەوە من دەڵێم. ئەوەی کە ئستا ئەو پروۆژەیە بازدەکال لێرە لێوا دیارە بۆ هەندێ بەژەوەندی خۆیان هەندی لایەنوا خۆیان پیشان دەدەن بە ناوی شابی ترکمانی کە ئەن نهە و هەموو شعبی ترکمانی لەگەڵ بەهرێ کردنیکەرکووکە با ئێمە بگەڕینەوە دەستور حەکەمە ئەو کاتە شابی تررکمانی و شابی عربی وشابی کوردی و شابی کردو و ئاژوری لە ناوکەرکک ئەوان ئەو کاتەوەکو شعب بڕان لە چارە نوچی خۆیان بدەن باشش. ڕۆژێک لە مەوبەر پێکاتەکانیکەرکک کۆبنەوەیە چشان لەگەڵ بەرپرسانی ئەمریکا لە بەغدا هەبوو هەڵوێستی ئەمریکەکان چی بوو لەسەرکەرکوک. وا دیارە لە سەفاری عێراقی کە کۆبوونەوە بوو دوێ ڕۆژ پێش ئێستا لایەنەکان بەشداربوون لەوە کۆبنۆدا ئەمریکەکان وا دیارە دایانوێت پرۆژەیەیان هەیە سەبارەت بۆ کرکک بۆ ئەوی کە تطببیعە بکرێت لە کەرکک دەستور جێ بەجێ بکرێتن، لەگەڵ ئەوەشدا هەماهگیەکی باش دروست بکرێتن بۆ ئەوەی هێزی پێشمەگەی کوردستان لەگەڵ هێزی عێراقی لە دەوروبەری شاری کرکوک بپارێزن و لەگەڵ ئەوشدا ئەو میلیشیا و ئەو هێزانانی کە لە ناو شاری کەروووگن بچنە دەرەوە پۆلیسیمەحەلی کەرکوک ئیدداری ناوشاری کرون لە ڕووی ئەمنیۆ بکاتن،

أو لقاء سفاري أمريكي لقال أن يعني كان لقاء إيجابي بوا لقاء باج بوا كانت كشي زور قنجاو بوا لبروي بينين حكومة اتحادي هنقاو هنجاو هل دستيبا جيبا جيكتني تطبيع وتطبيع كش استا يك دو هنقاو بيني واتونك استاوا رجا كان مكافحة إرهاب عراقي أو تا استاد دست انسحاب لشاري كركوك و دیارە بەدل هەیە بۆ ئەوی تەنسیقێکی و هەمانگیشێکە هێزی پێشمەگەی کوردستان بگەڕێتەوە بۆ ناوچانە من لێرەوە دەڵێ هێزی پێشمەگەی کوردستان چونکە ئەو هێزەیە کە تەجووبەیەکی تاریخی هەیە و لەگەڵ ئەوەشدا تەسحیاتێکی جەسامی بوو بۆ ئەم و ئاساییشی کەرکوچی پاراست و بە لەگەڵ ئەوەشدا هێزی پێشمەگەی کوردستان خەڵکی منطقەکەن باش کاغان. ئەمرچەکان سوور بوون لەسەر پرۆژەکەیان و گەرانەوەی هێزی پێشمەرگە بۆکەرکوکجددی بوون لەسەر پرۆژەکەیان. ئەوەی کە ئیستا لە ڕووی کە ناڵە ععلامەکان و باز دەکرێت و لێدانیش هەیە لەلایەن هەندێ بەرپرسان و ئەوانی کەم لە کۆبوونەوە کەدا بەشدار بوون بە شتێکی باش و ئیجابی لە قەڵەت دەدوێتن لەبەر ئەوەی کە، او لقا ب خو خو له خو د لوکاتو ساته استا خو و زور به ایزابیل خلاص د دلیل بل اوه استا دوه او لقا حکومت اتحاد اجبارز عادل عبد المدی و اکثر وزیرانی عراق هسته وبا جبه ذکردنی هنده برګه او هنده جو مزور بو اوه کو هزان له دولبر کرونه بل هم لګل او وجدا استا کا امریکا با بە زۆر بە چڕی تەماشایوەازعەکە دەکات لە بەرەوەی ئستا داعش جوبوجۆلی هەیە کاری تیرۆستی دەکات لە دەوروبەری کرکوک و بگرن لە ناو کەروووکی ئستا چەندین ئەمیری داعش گیراوە وا دیارەوەوز ئەەکە پێویستی بەوە هەیە کە هێزی پێشمەرگەی کوردستان لەگە سوپای عێراق بگەڕێنەوە بەها باهنگی. کەرکک و دەوروبەری کەرکک بپارێزن لە دەستیتی ۆسبانیدااش وا دیال لە ئەمریکەکانیش بوسبەکە لە ڕووی معلوماتی لە ڕوویلو جستی لە ڕووی ئەسکەی بەردەوا من بۆ متابا کردیوە کاگرفان لە ماوە راابردوودا بستەوە دەکرێت کە هێزەکانی ئەمریکا چوونتە کەکووک. پرسیارەکەی من ئەوەی ئای هێزەکانی ئەمریکا لەکەرکک جێگیریر کراون یان تاو کوهێستان نچوون. اويك استا ام دي نو دايبيستين كان امريكا تنسيقو هما هنجان لجل حكومات اتحادي هي لجل هذه في كردستان هي لجل حكومات يعني هي امريكا كان لنا العراق ده تواجد يعني بن كيان هي جمهور يعني هي اويش بتنسيق وباتفاق لجل حكومة اتحادي أسايا استاهلة كاركوك جمهور جوليان هيا هي هيا لمناطق كان يتري العراق و لهموشوين كان بنكا و بارقاي هي هيا أويش بالتنسيق و بالرايوش كردين لقال حكومة الاتحادي أما باش تيكي أسايا دا بينين تشونك أو دا قريتو باو اتفاق يعني كالقال حكومة الاتحادي أو أوان روجانا لقاءات يعني هيا تشوف يعني لروي عسكري لروي سياسي, لروي سياسي لروي من فانا بس من لوية فرسالة كي من لوية زەکانی ئەمریکاتونەناوکەکوک ج تەوایان هەیە بەڵێ تەواجدیان هەیە لە منخەکە بەڵێ تەواجدیان هەیە لە کەکوک تەواجدیان هەیە بەڵێ لە بازکەکەیوان تەواجدیان هەیە بەێ بەێ زۆپ بۆ بەڕێز ئەێررفانەرکووچی سەرۆکیی پارتیگەلی تورکمان و ئەندامێننجمەی پارزگای کەرک لە هەڵێرەوە لەگەلمان بووی.